خەریکی ڕێکخستنی جلوبەرگ و پۆشاکی نێو دوکانەکەیەتی. بەو جێژنەیە کە عەساب جێژنەیە ڕۆژێ هەتا ئێوارە ئیفتاح ناکەین، ڕۆژێ دوو پارچە دەفرۆشین، سێ پارچە دەفرۆشین. بەختیار کاسبکارێکی شاری هەولێرە، چاوەڕێی کڕیارانە تاوەکو بۆ جەژن دەستێک جلی لێ بکڕن، ئەو دەڵێ، بەهۆی دواکەوتنی مووچەوە کڕیارمان نییە و شەرمەزاری کۆگاکان بووین. ئێستا چوار ڕۆژمان مایە لە بۆ جێژنەی دەبی پێ ڕانەگەیشتباینە مشتەری بەڕێ بکەین. کەچی خەومان لێ دەکەوی لە دوکانێ مشتەری نییە بێتە ژۆرێ بازارەکە بە عام چۆڵە خەرک باری ئابووری تەواو نییە خەرک بێ مەعاشە پارە نادرێ قەیرانی داراییە بەڕاستی بازارەکەی کپ کردیە ئەمە وامان لێ هاتیە بەڕاستی ئەشیای دەینی شەرمەزاری جوملە چی دەبی پارەت پێ نادرێتەوە. 11 ساڵە بەردەوام بەهۆی دواکەوتنی مووچە و ناکۆکیەکانی نێوان هەولێر و بەغداوە بازاڕ سستە و ئەگەر مانگێک باش بووبێت دوو مانگ خراپ بووە. فەرمانبەران و مووچەخۆرانیش لەگەڵ نزیکبوونەوەی زیاتری جەژن چاوەڕێن زووتر کێشە و ململانێکان کۆتاییان بێت و حکومەتی فیدڕاڵ بڕیار لە خەرجکردنی مووچە بدات. زۆربەی هەرە زۆری خەڵکی هەرێمی کوردستان مووچەخۆرە بەڕاستی کە مووچەش پێ نەدرێت کابرا ناتوانی کاڵاکان بکڕێ و بێتە لای ئێمە کە ئەمەش داهاتی بتوانین پەیدا بکەین کوبری پارەکە دەوەران ناکە لە ناو ناوخۆی هەرێمی کوردستان. زەرەڵ مستاوەری سپی دێنم بە ساوەر دەخۆم بسکم پیژانەکە ئەی چی بکەم ناچارم بەس ساوەر هەرزانی کڕم بە 1000 دینارە ساوەرەکە باشتر کی سێ نۆکە کڕم 1000 دینار نا پێم ناکڕێت گۆشت گرانە خۆ دەزانین گۆشت گرانە قیمە گرانە دڵم بە کفتەوەیە دڵم بە دۆڵمەیە بە ناوەوە بەس کە نەبێت چی بکەین دالی من دەکەم هەوڵێکم بۆ بدەن تو خوایە هەتا لە قاز نەکەوتم ئەو معاشە وەرگرم هەتا ژیانە لە ژیانە ماوم بە محتاج کەس نەبم لە کەس ئاوا دەستمان نەکەمەوە حەز دەکەم خەڵک یارمەتیم با حەز دەکەم بە پارە معاش خۆم بژێنم. نەهاتنی مووچە تەئسیرێکی زۆری لەسەر فەرمانبەران هەیە بە شێوەیەکی گشتی کاریگەریی ڕاستەوخۆی هەیە چونکە هەموو فەرمانبەر بەشی زۆری اعتمادی لەسەر مووچەیە کە مووچە نەبی ناکرێ پێداویستەکانی خۆی وەکو پێویست جێبەجێ بکە. 11 ساڵە مووچەخۆران و کاسبکاران لە دۆخ و گوزەرانی ژیان و کار و کاسبیان نیگەرانن و چەندین کۆبوونەوە و رێککەوتنی نێوان دەسەڵاتی هەرێم و فیدڕاڵ نەیتوانیوە دڵەڕاوکێ و ترسی ئەوان بڕەوێنێتەوە و وابکا لەم مانگە ترسی مووچەی مانگی داهاتوویان نەبێت. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.